ئێرە خانووبەرەی کاک قەرەنی کاکە خزریە لە مەنتەقەی کانی سۆفی ڕەشیدە. ئێمە گزارشی ئەومان بەدەستەوە گەیشت بوو کە ئاوێک لە حەساری ئێوە دێتە دەرێ. هەمکارەکانی من لە ئیتفاقات و ئازمایشگا چون پشتی ئەو ماڵەش ماڵە حاڵی ئەرزم بووی مەشکوک بوون کە شارلەکانیان کولەم بەڕەسی کرد، هەمویان حەفاری کرد، تەواوی شارلەکانیان وەدەرخست. حتا ئاوی ئێرەش کە ئازمایشیان کرد هیچ ئاسارێک لە ئاوی شار نییە. ڕۆژی پێنجشەممەی دیکە خابەکەمان تەڕ بوو، لە خابەکە ڕا هەڵمان قەد ئاو هەڵکوڵی، لەوێ ڕا هاتینە ئاشپەزخانە، ئاشپەزخانەمان وەستان بۆ هێنا هەڵی قەند، کوتی لێرە ممکینە شکابی، لەوێش نەشکابوو. دوایە ئەو ماڵە لەو ماڵێ ڕا ئاو دەهات، لەوێ شێرەی وانمان گرتەوە، شێرەی خۆمان گرتەوە شوێ تا سەعات 12ی. دوایە حەز لەگەڵ ئەو ماڵە هەڵمان قەند لە ئاشپەزخانەی ئاو هات. کارشناسانی ئێمە نەزیرانەوەیە کە خۆ بەرحاڵ کانیە، یعنی بە ئیسلا داوێتی چون باتەوە بۆی کە پشتیشی شاخە و ماڵەکانی دیکەش جا دوای دەبێتە شار، شارەکانیشان کە بەڕەسی کردو ئەوان خۆشببختانە هیچ نەشتێکیان نییە، ماڵەکانیش هیچ نەشتێکیان نییە. بە ئیدارەی ئاومان ڕاگەیاند، ئیدارەی ئاوی شاد شەوێ دەزگای لێدا، دەزگای لە هەموو دێشدا لە ماڵە خۆمدا شکاوی نەبوو، کوتی ئەلێرە دەنگێک دێ، ئەوە چوونە سەرێ کۆنترۆڵی کەن، ئەمەش دەبێ هەڵمان قەند، ئەگە هەڵمان قەند ئاو هەڵقوڵ و دوای ئاوێ کەوتین وردە وردە دەی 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 و دوای ئاوێ کەوتین هەتا هێنامانە ئەو پشتەی، لەو پشتەی ئاوەکەوە دەرکەوت. ئیدارەی ئاو هات زۆری زەحمەت کێشا پشتە هەڵقەند ئەولاولا هەڵقەند هیچی بۆ نەکرا. دوایدا ئەلێرە ئەلێراوەکان بوو خاڵی نابێت عانەوە ئاوەکە لێرەدا حمبار بوو هەردەی بەستان بەریدی. خۆ ئەوەی کە لە دەستمان بێ ئێمە هەمکاری و برا خۆشەویستە دەکەین و ڕەهنمای ها و هیچ نەزەری نەهایی کارشناسکانی ئێمە ئاوێکە لە بن ئەو شاخە دێتە دەرێ و لە حەساری ئەودایە. ئێمەش ئەگەر هەر نەوک هەمکارێکی هەم فەنیشی بیوێ لە خزمەتی داین و ئەرزم بە سوورەت، حتا ئەگەر لولەشتیشی لازم بوو لە خزمەتی دامە هەمکاری لەگەڵ دەکەین. وەلی خۆ بەهەرحاڵ دەکرێش بە کۆمیتەی بحرانی شارستان و بە شارداریش بە ئوموری ئاویش چۆن ارتباطی لەگەڵ ئوموری ئاویشەکانی بەوانیش ڕابگەێنن، خۆ ئینشاءاللە مسمری سەمەر بێ. کاناوێک لەو پشتە ماڵە هەبوو، لەو پشت ماڵە کاناوێک هەبوو، ئەویش ئەگەمە هاتین ئەوان ئاوەکەیان دەڕۆی بۆ دەریە، 12 ساڵە مەلێرین. دەبێ ئەوان چۆریان کردەوە، نازانم چیان لێ کرد، ئیدی هەر ئەوەندە بۆ مەحلوب بۆ کانێکیان چی لێ کردووە، ئیدی نازانم ئێرە کانیاوە، ئایا فازیلاوە، ئایا ئاوی شێرەیە، بۆمان مەحلوم نابێت. جا سێ بکەینەوە دەبی دەوڵەت کۆمەکێکمان پێ بکا و بۆمان جێبەجێ کە.